لەگەڵەوەیکە بەهۆی بێکاریەوە ژمارەیەکی لە ژمارەی زۆر لە شار و شارچەکان خۆپشاندان و ناڕزایەتی و ڕێگری و گرفت و یان گرتنی ڕێگە سەرەکیەکان کە ئەمڕۆش لە بازیان خۆپشاندان هەبوو بەشێک لە ناڕزایەتی هەبوو سەبارەت بە هەندێک لەو بابەتانی کە پەیوەستە بە ژیانی خەڵکەوە. ئەم بۆم گرنگە کە ئەم بابەتە پەیوەستکەمەوە بە بابەتی یەکەم کە لەگەڵ کاک سیروانەر بەڕەوەی گشتی دەستەی ئاماری هەرێم باسم کرد. ئەوەی کا لە ئێستادا گرفتە بۆ بەردە ماوڵاتی چییە؟ بێکاریە، بەردبوونەوەی ڕێژەی هەژاریە، ئەو ڕێکارانەی کە حکوومەت گرتوێتێ بەر بابەتی بڕینی موچی فەرمانبەرەکانی چکاریگەریی لەسەر ژیانیان دروست کردووە یاخۆ دروستی دەکاوە لەم کاتەدا ڕێژەی بێکاری تا چەندێک بەرز بۆتەوە؟ ئەوەی کە وای کردووە کە خەڵکێکی زۆر ناڕزایەتی دەربڕێ، چ شتێکە لە دەستدانی کارەکەیەتی مانەوەیەتی لە ماڵەوە یان خراپی گوزەرانی ئابووری و ژیانی تایبەتی ئەو کەسانەیە؟ من لەگەڵ نەوزاد بابان چالاکوانی بواری کرێکاران قسە دەکەم. کاکە نەوزادم، کاتتان باش. ئەوەی کە لە سەرەتاوە گفتوگۆ لەگەڵ ئێوە بکەم، بۆم گرنگە کە جارە بزانم بارودۆخ و گوزەرانی کرێکاران لە چ ئاستێکدایە؟ پێشەکەی سپاس بۆ مانگێشە. کاک چیانی، ئەوەی کە ئمڕۆ متابەتی لە کۆمەڵگەی کوردستان ڕوودا، چۆن هەرە بینین ئەوەی لە دەورانی پێش لە وەختی خۆیان لە ئێران ڕوویە لە بەهاری عەرەبی ڕوویانی، نە خەڵک ئەتوانێت تەحملی مەزعەتە بکایە سەر لە کوردستان و نە دەسەڵات ئەتوانێت ئیدامە بە سیاسەتی خۆی باوی کە لەم چەند ساڵە ڕوویاوە. بۆی ئەم مۆزمهینە هەلومەرجە ئەوە خوازێ بەڕاستی کە لە کوردستانە شۆڕش دروست بێت، ڕاپەڕین دروست بێت. ئەمانیشی کە بەڕاستی لە سلێمانی لە شوێنەکانی تر و لە ئەوی کە بینی ڕۆ لە بازیان و دوێنێ لە فلان شوێنەوە لێنە، ئەمان هەمووی تەمارینەکە بەڕاستی بۆ تەقینەوەیەکی جەماوەری سەراسەری. ئەی بەڕاستی ئەم مەوزوعەتە قابلی قبوڵ نییە و ئەوەی کە ئێمە بینین سی ساڵی دەسەڵاتی میلیشیا فەرهودی لە کوردستانە، تەنها ئەتوانین بڵین لە کوردستانە دوو کۆمپانیای زەبەلاح کە لە کوردستانیان بردو بڕێوە ململانیان بۆ لە سەر دزین و تاڵانکردنی سەود و سامانی ئەم وڵاتە و بە قازانجی کۆمپانیا زەبەلاحەکانی خۆیان سەرمایان کەڵە کردووە و ئیمکاناتیان بەدەستێناوە. ئەوەشی ئەیبینین ئەو نەهامەتی و فەقی و هەژاریە کە بەڕاستی کە زۆرینەی خەڵکی کوردستان پێوەی دەناڵێنێ هەر لەسەر مۆزوعی ئەوەی قەزایی بێکایان کە لە بەرنامینی پێشوە باسکرا، ئەوەی کە بەڕاستی ئێمە ئەیبینین لە بۆ چەند ساڵە چێت 10 ساڵ زیاتر یەک کەس تعیین نەکراوە و ئەم کەسانەی کە ئیمڕۆ بێکارن لە ماڵە هەموو ئەرک و قورسایی ئەم بەشەرانە بەتایبەتی شۆڕبتەوە بۆ دایک و باوک و باوکەکانەوەی کە بەڕاستی کەیسا ئەوانش بێمورچەن، ئەوانش لە هەمان کاتا بێکار کراون. بۆیە ئێستا بەڕاستی زمینەی ئاڵگۆڕێکی ڕیشەیی واقعی ئەبێ لە کوردستانە بێتە دی و ئەبێ ئەم دەسەڵاتە بڕوا، هیچ امکانێکی نییە، چونکە سەلماندی لە ماوەی 30 ساڵی دەسەڵاتیان ناتوانێت جواباتە. و باشترین فاکتەر ئێستا ئەوەی کە بڕاستی ئەم دەسەڵاتەکە شانسی بەخۆی بکایە توزانم بخانەوادی بە ژیانی خۆی بکا دەبێت ملی خۆیان بشکێنن بڕۆن و بە شێوازێکی نۆرمان دەسەڵات تەسلیمی خەڵکی کوردستان بکەن و خەڵکیش بەڕاستی بۆ ئەمە کۆمەڵێک فاکتەر هەیە. ئێمە ئیشی قسە لەسەر بکەین، یعنی ئێمە بەڕاستی هەج نابێ ئێمە هیچ جایەکی ڕێبەلایەن و هیچ گرووپێ بێن بە ناوی چاکسازی و ئەمانە جارێکی تر خۆڵکەنە چاوی کوردستان. باشکاگنوزە تەنانی دەبەوێت یەک وێنی هینت پیشان بم لە بچوار کاتژمێری ڕابردووە لە گوندی کۆرە لە نزیک شەخلاوە خۆپشاندان بووە لە ناحەی بازیان خۆپشاندان بۆ ڕێگای سەرەکی سلێمانی کەرکووک داخراوە لە جوتیارانی هەولێر ڕێگای هەولێریان داخستووە، یان ڕێگای هەولێر دۆکیان داخستووە لە ناحەی کەلەک چیش بامانشێوە بەشێک لە هاوڵاتەکانی و ناحێش ڕێگای هەولێر دۆکیان داخستووە. یان ئەگەر ئەم وێنەیەک لە بچوار کاتژمێر ڕابردووە ببینی هەرێکێک لە بابەتەکانی جیاواز بووە، یەکێکیان لە ناحەی بازیان پەیوەست بووە بە کەمی خزمەتگوزاری کارەبا و هەندێک لە خزمەتگوزارەکانی تر، هەندێکی ئەوەی هەولێر پەیوەست بووە بە بابەتی گەنم و نەفرۆشتنی گەنمەکانی جوتیاران. و یانی مەبەستم لەوەی ئەگەر ئەم وێنەیە وەک خۆی ببینی لە هەموو فیەکانە ناڕەزایەتی هەیە، ڕێگەگرتن و خۆپشاندان و ئەوە هەیە، چۆن لێکی دەدەیتەوە؟ یعنی دەسەڵات دارانی ئەم وڵاتە پێناچێت کە دۆخکە خۆی ببینن.
لناگەر لە هەموو فئانە مادام ناڕەزایەتی و خۆپشاندان و گردبوونەوە و ڕێگەگرتن هەیە، ینی نزیک بێت لەوەی کە دۆخکە بتەقێتەوە. ئەمە ئەزانین ئەومان پێڵێ بڕاستی شکستی ئەم دەسەڵاتە لە هەموو سێکتەرەکانی وڵاتە عیلام و لە هەموو بەشەکانە ئەم دەسەڵاتە شکستی خواردووە. مەعلوم ناتوانێت جواب باتەوە. یعنی تەسەور بکە جاری پێشوو کە خەڵکی اعتراز ناڕەزایەتی کرد کە لە ئانە ڕوبع مەعاشە. یعنی ئێستا ئەگە سێری حتا خودی موچەخۆرانیش بکە لەگەڵ ڕەفیقەکان بڕۆ قسەماکرد لە سەدا 29یان ئەوە بەخەو. یعنی لە ماوەی دوو مانگە بە پەنجابێت، چونکە تۆ مایەکە با و لە سەدا بسوێکی بڕین لە سا بسنوێ موچیانەوە بەخەڵ. ئەیمانی دادو چۆنێن؟ بەرحەڵ ئەم دەسەڵاتە شکستی خواردووە. ئەم دەسەڵاتە ناتوان جواب بخواستی خەڵباتەوە. پارە هەیە، ئیمکانات هەیە. من تاکید دەکەمەوە کە ئێستا لە ساڵ 40 داهاتی عێراق لە هەرێمی کوردستانە بەلای بەسداکیە لای کۆمپانیا زەبە لە حەکانیانە. یعنی لای کۆمپانیاکەی ئەوی بینی دوو تۆڕی تەلەفۆنی زۆر گەوریان هەیە، ئەی بینی دەیان کۆمپانیای زەبەلاحیان هەیە. یعنی ئەم پارانە کەڵەکە بۆ لە لای چەند کەسێک پارە نەبوونی پارە درۆکی زۆر زۆر گەورەیە کە من هەمیشە تاکید دەکەمەوە پارە، بەڵام ئێستا لای کۆمەڵە سەرمادار و بزنسە. یعنی ئەوەی کە ئێمە بینین ئەم سیستەمە هەر خۆی لە دنیاشە ئەم سیستەمی بڵێ نیولیبرالیزم و سەرمایەداریە شکستی خوارد، بەڵام ئەمان بە قێزەوەنتر و فەرهودیتر دەسیانناوەتێ. یعنی تەنها شتێک ئەوەیە ئەبێ ئەم سیستەمە بەڕاستی ئەمە دەستی بۆ بەرین بیگۆڕین، هیچ مەجارێک تیانی ئەوەی کە بینی جووتیارانە، خوێندکارانە، گەنجانە چییە، بەڵام تەنیا قەزەیەک ئەوەی کە بڕاستی من ئەمێ تەکیدی لەسەر بکەم تەنها مۆزوعی ڕێکخرابوونە. یعنی ئەبێ ئێمە خۆمان بۆم ئاڵوگۆڕە بێ ئامادە بکەین، چونکە ئەوەی کە من پێم وتی نەخەڵ تەحملی ئەو وەزعەتەگا وانم دەسەڵاتە دەشتوانی ئاوە بمێنێتەوە. بۆیە ئەبێ ئێمە چی بکەین لێرە؟ ئەبێ لەناو گەنجانە کرێکاران خۆیان ڕێک بخەن و گەنجانە بێ خۆیان ڕێک بخەن، خۆیان ڕێکخراو بکەن و دەبێت لە ناوەندەکانی گەڕەکانە خۆیان ڕێک بخەن بۆی ئامادەساز بین بۆ ئاڵوگۆڕێکی ڕشەی لە کوردستانە. دەسەڵاتی سیاسی لە کوردستانە شکستی خواردووە بە هیچ شێوازێک. من تاکید دەکەمەوە نە ئیسلاح، نە چاکسازی و من زۆر جار ئەوەی کە ڕخن لە پەرلەمان و ئانە دەکەم ئەم پەرلەمانە ئەگەر بۆ تاکتیکی ببڕۆ ئیشی تاکی ئەمە منفی نییە، بەڵام ئێمە بینیمان بە هەموو تەجروبەیەک ئەم پەرلەمانە شکستی خواردووە، ئەم دەسەڵاتە شکستی خواردووە. بۆی ئیسلاح و چاکسازی بێش گەدرۆیەک و ماهینێکی گەورە هیچ شتێک تر نییە. ئەبێ ئێمە بی لە چی بکەین؟ ئەبێ ئێمە بی لەوە بکەینەوە دەسەڵاتی واقعی خەڵک بەرقرارکەین لە کوردستانە. بڵێ بۆم گرنگە کە بزانم یعنی پێشترش ناڕەزایەتی خۆپیشاندان هەبوو، کێ ڕێوەرەتی ئەم ناڕەزایەتیانە بکات؟ خۆ دەبێت یعنی ئەمە کۆ بکرێنەوە دوجار یعنی وزەی پێ بدرێت، چونکە ڕەنگە کەسێک ئەمڕۆ ناڕازی بێ سبەی وانە بێ، یعنی پێویستی بە خۆڕەخستنەوە هەیە. مەبەستم لەوەیە کە من بۆ خۆم زۆر ئەم بابەتە نابینم، هەر زۆرتر ئەفەویە لە دهۆک دەکرێت، لە نزیکی هەولێر دەکرێت، یا لە هەولێرە یا لە سلێمانیە. بۆم گرنگە کە ئەمە زیاتر ڕوونکەیتەوە، ینی دەرفەتی ئەوە ماوە کە خەڵکە بێ ئەم ناڕزاتیانە کۆ بکاتەوە، بیبێ بەهێزێکی گەورە یان فشار بکاتەوە. پێت وایە کە بتوانم دەسەڵاتە لا ببرێ جاری لە ڕێگەی خۆپشاندان و ناڕەزایەتیەوە؟ دقیق قسەگەی تۆ زۆر جوانە. زۆر جا بڵێن خۆپشانەوە ناڕازەکانی لۆکاڵی بووە، بڵێن ناوچەیی بووە، بەڵام ئەومان بیر نەچێت لە کوردستانە سەرەتای ڕاپەڕین لە شارۆچکەیەکە هەڵ خەڵک ڕاپەڕیوش لە ڕانیە بوو. یعنی لێو دەروازەی ڕاپەڕین لە ڕاپەڕیون دەست پێکرد. ئەزانی چۆنە ئێمە ئەومان بیر نەچێت. یعنی سێیەکەی منتیقەکان ئێستا خەڵکی هەولێر ئەسکەتارێت کراوە، چۆنە دەورانی حزبی باسە چۆن سیستەمێکی ئەسکەتارێتی قەوی کە دەستی خستووە بینەقاقای خەڵکی و منتیقا بێ ئەومان لە بیر بێ. بەڵام قسە لەسەر ئەوە نییە کە خەڵکی هەولێر ناڕازی نەبێ، خەڵکی دۆک ناڕازی نەبێ، خەڵکی زاخۆ ناڕازی نەبێ. مەرحەلەکە جیاوازە، گواستراوەتەوە بۆ من دەستخۆشیەکەم کە گوازراوەتەوەم ئیخبارانی ئەخیر و ئانەیە و ئینانە من لێرۆ بەڕاستی دەستخۆشیانە دەکەم. ئەمە مانای ئەوەیە کە ئەم شێوازی تەمرینی خۆپشاندان و ناڕەزایەتیانە بەرەو گەشەکردنێکی سەراسەری ڕوا بۆ ڕێخستنی ئەوەی کە من تاکیدم کردووە لە من هەمیشە دەڵێم ئەگەر هەموو خەڵکی کوردستان یەک لحظەدا ئێستا بێتە سەر جادە، ئەگەر ڕێکخراو نەبێ ڕەنگە لایەنێکی دژە شۆڕش تواری حەرەکەی ناڕەزایەتی خەڵک ببینێ، ئەوەی کە لە ئێران بینیمان، ئەوەی کە لە زۆر لە وڵاتانی عەرەبی بینیمان. تەنها شتێک بڕاستی ئەوەی کە ئێمە ئەبێت تاکید بکەینەوە، ئێستا ئیمکانی هەیە بڕاستی لە تەواوی ناوەندەکانی کارە خۆیان ڕێکخراو بکەن. یعنی بۆ نمونە نوێنەرانی سەحە خۆیان بێن
دهاتی صرفکردنی پاره لە مرکز و لەکوێت خۆیان صرفیکەن نەک بشێت لە بەراستی لە لای کۆمەڵە چەتە و مافیای دەسەڵات کە لە کوردستان ئێوە کە بینیمان پارەکە لە بەغاوەها و حەپەلوشیان کرد خواردیان یعنی ئەمە قسە لەسەر ئەوێ تەنها شتێک ئامرازێک بۆ ئەوەی کە ئێمە بتوانین تەحقیقیکەین متەجید دەکەمەوە هەم گەنجان و هەم خەڵک گەڕەکەکانە و لە ناوەندەکانی کانە ئەمەم ئیمکانی هەیە ئەمە نەکرێت ئێمە هیچ بەیج ناکەین ئیلا ئەبێ ده سالی تر بیه، سه سالی تر بیه، ابی اما تأکید کنن لوا، چون که اما بینیم زوجار هزه کی کنه پرست چون اوی سال افغانستان خودی امپریالیزم عالمی دسلاتی اسلامی دروس کرد و زال و بسر او کومگای استش او کومگای تحتی مگر دور نیل کردوسان اگر اما خوما تنظیم و رخراو نکن یعنی لآهنده با اگر امانش برون یا دسلاتی کی توتالیتی میلیشیایی عسکرتاری دیکتاتوری زال باشا افرماتیف دیار نیا وانیا بله یعنی او هزی که پیویستا لدروی ام سلطه که های ام کارب که زور واضح نیا چه بس بۆم گرنگە ڕخنەیە کە لە چەپەکان کە هیوادارم بە ینی ئاسایی وەریگری دەوترێت ینی چەپەکان زۆرتر لەگەڵ شۆڕشن لە کاتێکدا مەسەلەن ئێستا بەشێکی هاوڵاتی لەگەڵ یان بەشێکی خەڵک لەگەڵ ریفۆرم و چاکسازیدایە بۆم گرنگە کامە ڕوونکەیتەوە یان وەڵامی ئەمەم بیتەوە وەڵام من بە پێچوانەوە ئیبینم ئێستا خەڵکی کوردستان لە چەپەکان و لە کۆمەنیستەکانیش رادیکاڵترن خەڵک ئەستەن ناسیۆنالیزم و قەومی بۆ بە پوشتێکی زۆر ڕزی لەلایەن اصلا موازعی نتوی و فروشنوی نتوایتی امانم لن ماوی سی سالا اصلا خلق زور قیزون بون لان ایستد باشا بلام ده سالات داره که خراب معاملی کردون چمانا اوی هی که منو توش آنازی با کرد بونی خوما نو نکی اونیه ایما زین چی که چی اقصا که لسر کشه ایما براسی کشه قوت و نان و خلقا ایما همون باتش یسا ایما لهم تاریخ دینی مانا ئەوەی بەڕاستی مشکلەی خەڵکی کوردستان بە تورکمانیش و بە کوردیش و بە عەرەبیش کە ئێستا لە کوردستان هەبژێ کێشەی قوتی هەیە کێشەی نیە ئێمە با بۆچی بنێن یەک شت باسکەین هاو کاک چیە یعنی ئەوەی کە ئەبینی لە بەغادا سەرانی ناسیۆنالیزمی کورد کە نەتەوایەتی و قەومی و کوردپەرستی و نازانچی بە ئێمە فرۆشنەوە لەگەڵ میلیشیای مەذهەبی و قەومی و چی چی دائنیشێت بەڵام بۆ ئێمەی خەڵکی کرێکار و زەحمەتکێش بڤەبێ لەگەڵ هاوچین و هاوخەباتەکانی خۆمان کە کرێکار و خەڵکی زەحمەتکێشی بەغان ساڵەهای ساڵە هاتوونتە سەر جادە بۆ ئەوە ماوەیەکی زۆر زۆرە کە 700 قوربانیاوە 12000 بریناریاوە بۆ باشکردنی ژیان ئەی ئێمە بۆ نەیەین کرێکاران و خەڵکی کوردستان لەگەڵ کرێکاران و خەڵکی زەحمەتکێشی جنوب و وەسەد ئێمە ئەمە لێک هەڵپێچین و بین ئەم وەحشی گەرەیە کە لە عێراق و کوردستان ڕوادان ماڵین دەسەڵاتێکی ئینسانی واقعی بۆ خەڵکی کوردستان بێنینە دێ ئێمە تەکید دەکەین و ئازەکی ئێمە دەڵێن سۆشالیزم جێگ ینی ئینسانی بوون ینی ژیان یەکسان بەسەر کاگ هەزار